برهان کاوەرە برهان وەرە کاکە وەرە. برهان دینگەکە لۆ کوان دروست کەم بەو عەمەلانە برێ یەشم لۆ لوانە لۆ دروست کەم یەشی هەلەو زاویە هەیە. ئەوەی ئەخیری. دەڕابی 3 مەتریمانە دوو دەڕابی 3 مەتری من دەکە 6 مەتر لەسەری دابنێن بلوکەکانیش جیان عیبی نییە بەو عەمەلانەش برێ بەخۆش لەگەریان بە خەفتەشی بە چەمەتۆم لۆ بگرنەوە. دەی کاکە دەی دەی. وەستا سعات 11 نیوە وەختی ناخواردنەیە دەسەر نەگرین. دەبڕن دەی دەبڕن نانەکەی خۆتان بخۆن دەبڕن دەی. ئەتو لەگەرمە نای نانم خۆی؟ نا ئەم دەچمەوە مارێ. وتە مارە مەلێکوان دەچمەوە مارێ نانەکەی دەخۆم دێمەوە. باشە خوا. دەبڕن دەی. سلام علیکم. علیکم السلام بەخێر بێ. باشی زارێ. بەخێر بێ سەرچاو. ئەی نام حەزرە. وەکو ئازارکەوە. والله تەسادف ئیشما ئەلێکوانەکە. ئەمە چوومە ئیشی. لە دوی پیکەکە ڕۆیشتم لە پشتەوە ڕۆیشتم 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 لە کارچەکەم پێش تەمشا دەکەم. والله مارێ خۆمانە. والله ئیشی مشم تەواو کرد گوتم لێڕان دەچمە مارێ خۆ نانەکەی دەخۆم. نان حەزرە. وەڵا چاکت کە هاتیەوە. ئەی والله. بەسەر نیا بەسەر شتا پێڕانە. ئەی. دەسوو خەبەر دابایە. حازرم. قەینە بڕۆ نان حەزرە. استراحەت کەم نتنان حازرم. چاوی خۆم گەرم دەکەم. دەبڕ دەبڕ. چاوی خۆم گەرم دەکەم. دەبڕ دەبڕ. استراحەت کەم. وزارێ وزارێ. ئای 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 ئای. ئای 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 ئای. وەی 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 وەی. وەی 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 وەی. وەی ئەو بەدبوونەوە زارێ منی بردی. وای ئێستا دێ بۆ پیاوەکەم بردی. برە بەخوای وەنارێ. هەتا جاعێر بووم. بۆ دایمە لە دەورە بووە. ئێستاکە درێم ماندیم درێ. ئەوش زەلامی عالەمی. ئەوانش وشتوونە. هەوایەکەم بەردە باش بوو. وەی قۆڵە لە گۆم لە کوشتی. زارێ. بەڵێ بەڵێ. چێ بوو؟ دەرگایە. دەبڕۆ بزانم چییە؟ خوایە بەخێرە بژێ. چ بوو چێ بوو؟ چ نەبوو دەرۆزەکەر بوو. دەرۆزەکەر بوو؟ ئەرێ وەڵا. بەڕێت کرد؟ ئا بەڕێم کرد. دە باشە. یا الله وعافیس. یا الله یا الله. چ بوو دەرکاوێ؟ بابا خۆم بچم بۆ سیەوە. هات هات. خبر بابی پێ هەر دەرکەی دەدە. هات هات. حق. هات هات. حق دلێ بابت مردێ خبر لۆ من دی. چێوە؟ چێوە چێوە چێوە؟ خالە دەستی تەماس دەکەم. چێوە چێوە کاک ڕا چێوە چێوە چێوە؟ ئەزێ سووریمە. چێ؟ سووری. دە سووریم چ بکەم بای با؟ خێرەش بەم دەکەی؟ خێری چی پێ بکەم؟ خێر چییە خێر؟ 15,000 دەدەیە من؟ لۆ کاکە لۆ. یە کاکە چای بوتێ گەورە و تەمامی فەقیری چێت و؟ دەبینە خانە تخوا. دەستێ تەماس دەکەم. کاکە عیبەت و کابراش گەورە و تەمامی چیشت بە بەو دەرۆزەی داهێت؟ ئێ فەقیرم خارە فەقیرم. تو سووریە تو؟ ئەم سووریمە ئا. ئەدی ئەو کوردێنە چێ فێر و بای بامەوە؟ ئەخەمەش تقریبا مانگەکە لێرەکانینە فێر بیمە. بە مانگەش فێر بووی؟ خانە خۆتە؟ ئەدی خۆی بابم نەی خۆمە فەرموو. خارە دەبینە 15,000 بدە بە من. کوڕی گەورەم چاوەکم تۆ لۆ چتە؟ دوا کابرایشی جاعیر توند و تەواوی. مشکلەت هەیە تۆ؟ ئەرێ وەڵڵا. چ مشکلەت هەیە؟ ئەمە بابم نەخۆشە. ئێ. کریە دێشی. ئێ. مەعیدە دێشی. ریخەرە کۆرە دێشی. ئێ. هەموو دێشی. قۆندەرێ نایشی؟ قۆندەرە چی ماما؟ هەی قۆندەرێ ئەرێ وەڵڵا. هیچ و پوچ. ئەستا بڕۆ دەرێ. دوورکەوە دەی دوورکەوە. ماما لێم دەدەی؟ ئەدی چی لێکەم؟ جغارەم دەدەی ماما فەقیرم ئەمن. ئەتو فەقیری؟ ئەرێ وەڵڵا. گەورە و تەمامی تخوا عیب ناکەن گو دەرەوزنەکەن کورە؟ تخوا 1,000 بدە من تخوا. بردەی لە 15 تا 1000 بزانە ئا بڕۆ نییە عیبیان نییە کو مەمنونە بە 1000 دیناریش. خەوتان لە خەرکی عەرام کرد. سەرم نەگەیاندە بالیفی شیرپۆڕی دەرکەی درێ بابت مردیەوە خەبەر لۆ من دەینی. دوورکەوە دەی. بە قورئان ئازاد ئەمام چی؟ ڕاپردا قۆندەرە. وەرە بڕۆنە بزانە بزانە وەرە سەلام هەمە نەخۆشیە لێبی نەخۆشی سۆندێ نەخۆشی قۆندەرێ نەخۆشی پێراوی نەخۆشی کلیێ ئەوە سەلامەت و کوو مای وای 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 وەڵڵای عەرامەگەوە ڕاست بی. یا الله یا ستار چیەوە دیسان دەکەیە ئەخیر خێر خوا. هات هات. چێ چێ چێکە یا الله خوایە. چیەوە کاکە چیەوە راو چیەوە دەچ کاکە راو چیەوە دەچێتەوە؟ قال از سوري ما سوري. هێزە سووری چی لێکم برام؟ سوري وضع خراب زور. لۆ دێ وەزع ئەمە باشە کاکە. قال از خلقي علبي مع علبي. حەلەفی چی کاکە؟ قال علبنا نا علب علبي سوريا. هێزە چی دێ کاکە؟ وضع من قال خرابه. ئێ کاکە والله وەزعی منش خراپە کاکە دەدەم گەڕا پیشە خەوە چی بکەم؟ ها پاروە خەوە چی بکەم کاکە؟ قال الشيخ خيرك بم بكي. خێر بەتی کاکە چای بکەی؟ وضعي من توانينا. وەزع چیتی؟ هو سونري منه. ئەوە چیە؟ سۆنەرێ تووە؟ دەبزانم چیت دەبزانم چیت دێ. ئەوەی چیەوە؟ هو منه خال. ئێ و مندانی تێدا کاکە کای تۆوە؟ هو مني انا هو شنكامنا. ئەدی ئەوەی چیەوە؟ هو بابا منه. ئەدی ئەوەی چیەوە؟ هو ماما منه خال. ئەدی ئەوەی چیەوە؟ هو بركامنا خال. ئەدی ئەوە قەبری بام ئەدی ئەوە چیەوە؟ خال كامنا خال. کورە بڕۆ عەمر خۆت و قاری باو باپی دبرێ کاکە گودا ناوەشنێ گۆ. يا بيت ابار دم اب. کورە ئەبێ چی کاکە دایسە بخۆ ئافێکە خوارد. بخۆ خۆ دانیشتی مەم لەمانێ. او شو يردم خال. خال او شو. عمرت نبي بڕۆ دەرێ دەی. ڕەنگەم گەرێ بخۆ لەمانێ بە ئیستعاد خەفتی مەتا لەمانێ بخەفتی. ئەو شۆ لێرە دەبم. وەڵا بابە تەواومان کردن وەڵا. چوان بەش بە ئیستعاد شۆ ژمارە خۆم خەفتیمە. داوە شەی زەلامە لێ بوو. هەندی عەب زەلامانە. هەندی دوو گۆرکان بەس نانی دەخوا وەڵا لەمانێ دەخەفتم. والله بابا حساب قبل ايش يما حساب قبل وش بس ديخ هو زعمتي ما قلت ولا عيب نكي زلام خوي ازي سوري ما ازي سوري لبن جدة ازي سوري لدو تشاودا انا نقول عيب ناكن نقول دانا وشم بناوي سوري دروزي دكن او تبي سوري هم دروزه كربي بشاري تبي دروزه كربي او نقول لو انا كنوا جيون ددري هيدان پرسيل لبيون ددري پقلجه داو شي زلا ولا جيتو بم روجينيا لجالي شوفرينيا بس بو دستي شدكم وهذاكم ليه جلت تشينم بس قبري بيلي ددم داو شي زلا مالي والله كراوي سري بوغني بون كري توبي لدها بيف شو كذا بونك لكوني كفما اف داو شي والله از سوريما از قزا قرتي از سنتاني عمرتنا مليانه والله لماني بو تخفتم لو لماني كذا تخفتم كنا متأكد دخلت لجوري داو الشنري والله كاك حساب ليش ما بلوشي بس بدي خب هاي اوف. ما شاء الله قرمة ده صعب لما نبي والله لونه وانا زعمته مش كل اخوك صعب ليش لما نبي مش كم لما نبي شو اخوه ساعة شو اخوه حسابی لەماڵێ نەبێ خوشکشم لێ نووسبێ. ئەنگۆ عەیب ناکەن، ئەنگۆ داناوەشن، ئەنگۆ دانارزن، ئەرێ هەر نەبراوە، هەر تەواو نەبوو، هەر خلاص نەبوو، دەبەسە دەبڕۆ هێقەمان بردن، وازمان لێ بینن، دەبڕۆت، دەبڕۆت. کەریم، ئەوە تۆی؟ وەرە. سابی؟ ئەوە چێ وان لێ هاتە من دەرکەی؟ وەرە دەژەرمەوە. لو مدرسة كانوا لو باري هاتي ما. الله استغفر الله عملوا تجرموا صاحبي لك بينا خوش نعم ما. والله استغفر الله بخير بس السلامة ما لي خوش خوته ما لي براي خوته اي كوش المزات تاكل ربي خوش المزات كاكا وروك بمليش كام ايشم انا كوران او ديبو قلت من الروان ديمو لخوان بشا خوش دكم همنا نش بيساعد دخم هات مو ام سرم نگان او بالفه شرپ وردەکەی وەرە بڕۆ بڕوا بکە سێ چار سووریم بەڕێ کردیە کشینە زەلامەک دێتم کوردیەکەی زۆر لە من وازعترە وەڵا ئازێ سووریمە کورە ئازێ سندانی کاکە عیبە ئەوجە بڕوا بکە ئەوەندە لە خۆم بێزار بووم کە لە دەرکەتدا هەر سەرم برن نەکرد وەم زانی ئەوانی ڕاست پارەکەم لە دەستی کردی بە قورئان شەرمەزارت بووم کەریم بە قورئان. ئەنا شەرمەزارمی سابیر ئەوە بە قسەی سووریا ئەمن نسحەتێکی تو دەکەم ئاتوش ئەوەی گەشتێ نسحەتی بکات ئینشاءڵڵا کورە نەکەم پارێ بدەن ئەو سووریانە والله نمدا عاشا عازی چەند دۆم و قەرەسێ بە ناوی سووریا کورە شەخسێ خۆ سووریش نییە ئەوە سواتەژیریش فێر بوو کو مەزروعەکەنا خانیا هەیە خانیان بەکرێ گرتیە دێن ڵێکی قەرەبار بیسارش توای پێدا بێ ساعەکەشی لێ نزیک بی دەچێت خێمەی هەردەدەن دووسێ کەچە نین و ئەوانە و باریفی دەینن و لەگەتر مزۆکەشی دادێنن وەبی ئەمن تو چاوە پێکەدن ئای کورە چەند فەقیرن کورە چاوە کورە بینیتیان ئێجا مەش درماسافە مە کورد نینە درماسافە دەرێ وەڵڵاهی 200 هەزارەکەمان لە خۆمان گرتوو یان خێرەکەیە یان نەزرەکەیە پیاوی خۆم دیتەوە فەقیری خۆم دیتەوە ئەی وایە دەستکەم کورە هەموو درۆزنن وەڵڵاهی لەو زروفەی ئەوەی نەتناسی پارەی نەدەی خێری پێی نەکەی. ئەوجا وەرە ساتەک بی خۆ پارە نەدانی. نا وەڵڵاهی نەمدەم بەس دامە تو. ئەی دەست خۆش بی. برام بەخێر بێی. ئەی سەلامەت بی خوشکم باشی؟ باشی ئەحواڵت کوە؟ وەڵڵاهی بە تەمام. منداڵ کونە باشن؟ باش دەبی ئیشاڵڵا. خۆش بی یاخوا سەلامەت بی. ئەدی منداڵ کونە باشن؟ وەڵڵا باشن دەستت ماچەکەن. ئەدی باش بی. دە هەست وەرن نان حازر نە پاروە نانە چ بخۆن. نا ئازرا. کاکە دەوا بچین نانەکەی بخۆین. ئێ. ئەدە وچی کابرا وەتنی ئەمیش کاکە و تەلەفۆن یەک دەقە تخوا بزانم. ئەو وەستا وەڵا ئەو عەمەلەکارن بزانە ئیشیان بە منە چی. وەرە کاکە. وەستا کوێ؟ چاوێ منی. وەستا ئۆتێل خەو نەبووی؟ کورە نا وەڵا خەوی چ و عاری چ. وەستا ئەوە درەنگە ئێستا نەهاتیەوە سەریشی. کاکە ئەوە هەر نانێش لەسەر چۆکان دەخۆم و دێم. ئەوە دێم ئەوە دێم ئەوە دێم ئەوە دێم. نەگەیشتە سەعات چاری وەستا. نا نە دێم دێم. تۆ ئەوە جوش سەعات چار گەیشتم یانی چ؟ دێم دێم. مۆبایلەکەشم لەمس. ها وەڵا وەک گاسۆری بدەین گاسۆر. وەڵا سابی ئەتوو مهیمی. وەڵا ئەچ ئەوە من لەمس نەبێ هەر ناکرد. کورە کاکە ئەوە لۆ دەرەوزە کرد وازت لێ نایە. وەڵا زۆر وعدەش ناپاوە. وەڵا مهمە. کچ و گشتە بۆم دوکە. کورە دەباچی نانەکەی ئەوێ سابی. ئەوێ ڕۆژ پڕ وعدە کرد و لەو قادی قورس بوو دوسێ جار لێم بەر بوو. کورە زۆر کچ و گشت وعدە تێ دەکەمەوە لۆ قورس نەبی. ئای سووری ناموبارەک کو ئیسراعەتت لێ گرتیمە دە وەڵڵاهی دەرکەکەش هەر قەرینە ئەگە خۆت ببەی دەرکەت لێ دەکەمەوە باشە. محەممەد کوڕم کوی؟ وەڵا باشم. ئەوە چیەوە؟ ئەوە مەنزەرە. لۆ چتەوە؟ ئەوە بینایتەوە؟ ئێ دە کوڕم دەرەکە دێ سەر زارە دەرەکە دەکات و دەی. دە بڵێ دەرەکە دێ دەی. ئەوانە هێشتا دینگیان دروست نەکردیەوە. ئەی ماتان بە قوڕێ نەگیرارێ وەڵا. برهان! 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 کە چێ دەرێەوە؟ دەوەرە کاکە دەوەرە. دەوەرە کاکە تۆ چێ دەرێتەوە؟ ئەرێ کاکم تۆ هێشتا دینگەتان دروست نەکردیە؟ وەستا ئەلعان دروست دەکەینەوە. یە کوڕ کێش دروست دەمی سەعات یازم نیم گوت دینگەم رو دروست کەن کاکە. وەستا دروستی دەکەین بەس تۆ کابراک لە دەرێ چاوەڕێ دەکات دەرەندەکیشم پێیە. چاوەڕێ چێ دەکا؟ ئیتو. چیشی بەم نا؟ نازانم وەڵا ئیشی پێ. دەبڕۆ گاز کە بزانم چی دەدەی. ئەماتان بە قوڕێ نەژیرە دوو دینگێ سێ دینگێ سێ دینگە یەک لێرە یەک ناو دێک لای دوو دڕابی سێ مەترێ دێخمە سەرە تەواو مارتان بە قوڕێ نەژیرە ئەرێ وەڵا خەفتەکم دەگرتەوە مەزبوط ڕێک و پێک. سلام علیکم. سلام سەرچاو. شلوني برا؟ سەرچاو سەرچاو سەرچاو. برا از معلم حايتانم اي بلوكا. عایت بە عایلەوە دێن سەری شوێن نا از وەستان وەستا لە وەکاتە ئیشا شۆلە بلۆکات کە. بلۆکی دەشۆی؟ ئەس بینا دروستکە مەکتەبا دروستکان. ئەو تو سەکەیت و ئیشە دەکەی؟ خال ئەس شۆل کەم شۆل. ئەتۆ ئەمە شۆت دەکەی؟ نا نا برا شۆت نا نا شۆل شۆل ئەس معلمم معلمی بینایە مەکتەبە. چێن دەریە تو؟ سووریمە ئەس. ئەتو سووری؟ قوربان بەوە چەپچەکە؟ چەپچەکە لێ مەگرە فەرموو کاکە دیواری بکەم خوا حافیز. برا وە چنە قە سووری نەدیتی نا؟